ئێما ئەو ئاواتەمانەیە و هەنگاوی باشمان ناوە لە هەرێمی کوردستان بە تایبەتی لە ڕێگەی وەزارەتی داراییەوە بۆ توانی خاڵە گومرگەکان هەمان هاوشێوەی چون یەک سیستەم بەکاربێنین ئەوانە بەڵام بەداخەوە تا ئێستا یەک سیستەم نییە و بە یەک شێواز کار ناکرێ. دیارە هەر خاڵە گونیەکە تایبەتمەندی جیاوازی خۆی هەیە لە چۆنێتی کاڵا و ئەوانە داخلەوە. بەڵام ئێمە هەوڵدان ئەوەیە بۆی کە هەموویان یەک خرێ پێمان خۆشە و ئەمە لە ئێستادا ئێستاکە گومرکەکانی هەرێمی کوردستان خلاصونەکان بۆتە بەدیلی داهات بۆ لە جگای نەوت خۆی گرتوتەوە و دەبێت حکومەتی هەرێم کاری جدی بکات بۆی کە بتوانین ئەو خاڵە گومرکانە زۆر بەهێز بکرێ، بتوانین هیچ نەبێ سا 60 تا 70 داهات لە ڕێگەی خاڵە گومرکان جێبەجێ کرد و ئەم قەیرانە تێپەڕێنین.